عسى أن يکن خیرا منهن. کۆمەڵی دادگەریی کوردستان وەک هێزێکی ڕەسەن و هەڵگری پەیامی پیرۆزی ئیسلام لە 24 ساڵی تەمەنیدا هۆشیارکردنەوەی کۆمەڵگا و پاراستنی بەها باڵاکانی بە ئەرکی هەمیشەیی خۆی زانیوە. هەروەها لە دوایین کۆنگرەشیدا کە سەرەتای ئەم هەفتەیە بەڕێوەچوو، جەختی لە بنەماکانی قووڵکردنەوەی گیانی لێبوردەیی و پێکەوە ژیانی ئاشتیانەی نەتەوەیی و ئایینی پێکهاتەکانی کوردستان و هێنانەکایەی کۆمەڵگەیەکی سەقامگیر و گەشەسەندوو کردەوە. کۆمەڵی دادگەری تەئکیدی لەسەر ئەوە کردەوە کە پێویستە ژیانێکی شکۆمەندانە و ژیانێکی هاوتایانە و هاوسەنگانە بۆ هەموو پێکهاتەکان فەراهەم بێت و هەم لە ڕووی ئاینی و هەمیش لە ڕووی نەتەوەیی کە ئەوانیش مافی خۆیانە لە هەرێمی کوردستان وەکو تاکێکی ئازاد و سەربەخۆ و خاوەن ماف بێکەوە بژین. زەرورە وەکو کۆمەڵ لە ڕابوردووش کاری لەسەر ئەوە کردووە کەوا ئەو بەها باڵا و بەرزانە ئیشیان لەسەر بکرێ، بەهێز بکرێن، لەناو کۆمەڵگە بمێننەوە، گرنگیان پێ بدرێ، لە داهاتووش بە هەمان شێوە کۆمەڵ وەک وەکو هێزێکی ڕەسەنی هەڵقوڵاوی ناو ئەو کۆمەڵگەیە زەرورە کار لەسەر ئەوە بکات کەوا ئەو بەها باڵا بەرزانە، ئەو ڕەوشتە جوانانە، ئەو هەتا کولتوری ڕەسەن بە وەکو دەڵێ گرنگی زیاتری پێ بدرێ، زیاتر بەهێز بکرێن ناو کۆمەڵگە بە زیندووی بمێننەوە. دەسەڵاتدارانی هەرێم سیستەمێکی چینایەتی ئەوتۆ پەیڕەو دەکەن کە قڕ و پڕی لێکەوتۆتەوە و ئەوەی لەگەڵ خۆیان نەبێ لە مافەکانی بێبەش دەکرێت. بەڵام کۆمەڵ، کوردستان بە هی هەمووان دەزانێت و جەخت لە ژیانی ئازاد و شکۆمەندانە بۆ سەرجەم دانیشتوانی دەکاتەوە. کۆمەڵ ئەم هەرێمە وەکو یەک ماڵ سەیر ئەکات. وەکو دانیشتوانی هەرێمی کوردستان وەکو یەک خێزان سەیر ئەکات. چۆن خێزانێک ئەبینی لە ماڵێک ئەژیت هەمووان ئەرک و مافی خۆیان هەیە و دەبی بەهرەمەند بن لەو ماڵە لەو ژیانە. کۆمەڵ بە پێویستی زانی کە ئەبێت خەڵکانی هەرێمی کوردستان بە هەموو پێکهاتەکانەوە ئەو خاک و نیشتیمان و سەرت و سامان هەمووی ئی ئەو خەڵکەیە، هەموو تێدا بەشدارە، هەموو تێدا هاوبەشە. تەنها بۆ چینێک نییە، بۆ توێژێک نییە، بۆ حیزبێک نییە، بۆ لایەنێک نییە، بۆ بنەماڵەیەک نییە. کۆمەڵ جەخت لەوە ئەکاتەوە ئەبێت هاونیشتیمانیان لەم کوردستانە وەکو ماڵی گەورەی هەمان وایە، هەموویان بێکەوە تێدا بژین و لە خێر و بێری تێدا بەهرەمەند بن و سوودمەند بن. کۆمەڵی دادگەریی کوردستان لە ڕۆژانی 19 و 20 ی مانگی تەمووزی 2025 کۆنگرەی پێنجەمی خۆی لە شاری هەولێر و لە کەشێکی ئارامدا بەست. ئەندامان و کادیرانی ئەو حیزبەش ئومێد دەخوازن ڕاسپاردەکانی کۆنگرە گۆڕانکاری ڕیشەیی دروست بکەن، چونکە خەڵکی کوردستان پێویستیان بە هێزێکی ڕەسەنی وەکو کۆمەڵە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.